Amkatan başbarezan, bernameyi kronolojiyi jeopolitikten peşkeş de kam vatel Yuri Ivanozova tavogu Alexander Dugingova. Despe de kain, ma vastman lau bernameyi ziyater, şi kırnavayı جيوبوليتيكا لناوتسي قفقاسيا لممر او يكاني درياي رشو درياي سبينا او راس حتى وكو بالتيك وما بست ما لويك او شري استا لاوكرانيا هي لبنسينكي بجي وديارا ايما اجر بردك لنيوان استاو تندين سال بر لاستاو دروس نكين وأجر بيتو إما روجانا كاتك لبيشو تردا ما بستم تعقيب وتاوديري حوالا كان ما نكردو وأمانة براستي بهند ورنقدين رنج بي لو روجا دعتو كاتك روداوك رو دعتو لي تنقي بلام أجر دواي سيتوار صال لي تنقي دواي بيشو صال لي تنقي دواي ده صال لي تنقي أو كشت بوساز دبي ليرد من باسي ڕووداوێکتان بۆ دەکەم لە ساڵی 2010 لە گوندی چەولیکی سەربەقەزای ساماندن ناوچەی حەتایدا ترمێک لەلایەن شوانکارێکی تورکەوە لە قەراغی ئاوی دەریای سپی ناوەڕاست واتە باسی ئیالەتی حەتای تورکیا دەکەم لەوێ دۆزرایەوە واتە دووبارەی دەکەمەوە لە گوندی چەولەکی سەربە قەزای ساماندن قەزای ساماندنی سەربە ویلایەتی حەتای وەیە حەتای ئیتر ناوچەیەکی گەورەیە لە ناوچەیەکی دارستانە لەسەر دەریای سپی ناوەڕاستە دەکەوێتە نێوان سنووری تورکیا و سووریا و تورکیا و سووریا بەیەکەوە دەبەستێتەوە لە ڕاستیدا حەتای ناوچەیەکی سووریایە بەڵام لە ساڵی 1930ەکان دەوڵەتی تورکیا ئیتر بە زۆر ئەو ناوچەیەی داگیر کرد و خستە سەر سنووری خۆی و فەڕەنسیەکانیش کە لەوێ بوون یعنی سووریا لەژێر ئینتیدابی فەڕەنسادا بوو لەو بارەیەوەدا ئیتر بێ هەڵوێز بوون لەوێ لە ساڵی 2010 لەوێ لەلایەن شوانکارێکەوە ترمێک دۆزرایەوە ئیتر شوانکارەکە تەماشا دەکات ترمەکە لەلایەن ماسی و پەلەوەڕ و ئیتر ئاژەڵە درەندەکان گوێ و چا و لووتیان هەمووی خواردووە ناناسرێتەوە ئیتر بەتەنیا ترمەکە ماوەیەکی ڕەش و زنجیرەیەکی ئۆرتۆدۆکسی لە شاندا بوو ئەو زنجیرە ئۆرتۆدۆکسیە بووە جێگای سەرنجی جەندرمەکانی تورک دوای شوانەکە هاتنە سەر تەرمەکە و تەرمەکەیان بینی و ئەوانیش گومانیان کرد کە ئەوە گەریدەیەکی ڕووسی بێ چونکە گەریدەی ڕووسی زۆر سەردانی تورکیا دەکەن تورکیا وڵاتێکی هەرزانە لە بوان و نزیکە و لە چاو ڕووسیاش کەش و هەوایەکەی گەرمە ئەکەوێتە سەر دەریای سپی ناوەڕاست دەریای سپی ناوەڕاستیش بۆ ڕووسەکان هەم خەونێکە کە ڕۆژێک لە ڕۆژان پێی بگەن هەمیش وەکو ئاوە گەرمەکە تەماشای دەکەن حەمامە گەرمەکە تەماشای دەکەن بۆیە ژمارەیەکی زۆر لە گەریدە ڕووسیەکان دێنە ئەوێ و هاتنە کەشیان بەشی زۆریان بەشێکی زۆریان و وا دیارە بەفرۆکە دێن بەڵام بەشێکی زۆریشیان ئەوانەی کە لە دەریای ڕەشەوە بە کەشتی دێن ئەوەش لە تام و چێژێکی خۆشتریان پێدەبەخشێ کاتێک بە کەشتی لە دەریای ڕەشەوە دێنە ناو دەریای سپی ناوەڕاست واتە دێنە تورکیا و گەشت دەکەن و ماوەیەک دەمینێنەوە پاشانیش دەگەڕێنەوە ئیتر جەندرمەکان بۆ پشکنینەوەی زیاتر تەرمەکە دەبەنە نەخۆشخانەی ئەدەنە بۆ لێکۆڵینەوە لەوێ دادوەری لێکۆڵینەوە تەماشای دەکاتن و وەزارەتی دەرەوە ئاگدار دەکەن و وەزارەتی دەرەوەش پەیوەندی لەگەڵ کۆنسۆلۆسی ڕووس دەکەن و دەڵێن ئێمە دەزانین گریدەیەکی زۆر دێنە تورکیا و تەرمێکمان دۆزیوەتەوە زنجیرەیەکی ئۆرتۆدۆکسیەکانی
لە شاندایە تۆ بڵێ ئەوە گەریدەیەکی ئێوە نەبێ و لێیان دەپرسن ئایا هیچ گەریدەیەك ون بووە. ئەوانیش تەماشای دۆسیاکان دەکەن، تەماشای کۆمپیوتەرەکانیان دەکەن، دەبینن کە هیچ گەریدەیەك لە تورکیا ون نەبووە. دوای یەک حوتوو کۆنسۆلۆسی ڕووس لە تورکیا پەیوەندی بە وەزارەتی دەرەوە دەکا، دەڵێن دیپلۆماتێکی ڕووس کە لە ڕێگای کۆنسۆلخانەی ڕووس لە دیمەشقەوە هاتوتە سووریا و لەوێ ون بووە. تۆ بڵێ ئەو تەرمەی ئێوە باسی دەکەن ئەو دیپلۆماتە ڕووسە نەبێ، ئیتر وەزارەتی دەرەوەش وەزارەتی دەرەوەی تورکیا ڕێگا دەدەن بکە وەفدێکی تایبەتی رووسیا سەردانی نەخۆشخانە بکەن، ئەوان کە دێنە نەخۆشخانەی ئەدەنە تەماشای تەرمەکە دەکەن. شتێک سەرنجی استیخباراتی تورکیا ڕادەکێشێ کاتێک وەفدەکە دێن، لە ناو وەفدەکەدا کەسوکاری ئەو کەسە نییە، ئەو گوایە دیپلۆماتە نییە لە ناو وەفدەکەدا، بەتەنیا کەسانی پێدەچێت کە کەسانی ئیستخباراتی بن، کەسانی پسپۆر بن، دێن تەماشای تەرمەکە دەکەن و لە پڕەوە ئیتر بڕیار دەدەن، دەڵێن بەڵێ ئەوە ئەو دیپلۆماتەی ئێمەیە کە لە سووریا ون بووە تکایە بماندنەوە. ئیتر ئەوانیش تەرمەکەیان پێ ئەدەنەوە. و لێرەدا پرسیارێکە ئەوەیە، باشە ئەو کەسە لە سووریا چۆن ون بووە و لە تورکیا دەدۆزرێتەوە، یانی لە بەندەری لازقیەی سووریاوە هەتا وەکو گوندی لادەی چەولیکی تورکیا، من لە ڕێگای گوگل تەماشام کرد 150 کیلۆمەترە، یعنی شتیوە مەحاڵە و بە ئاراستەی باش بە پێچەوانەیە، شتیوە قەت ڕووی نەداوە، یعنی لە لازقیە ئەگەر گریمان مەلەوانی کردبێ ئەو دیپلۆماتە چۆن تەرمەکەی هاتە گوندی چەولیکی هەتای، ئەوە خۆی لە خۆیدا جێگای پرسیارە. دوایی لە دواییدا ئیتر دوای چەند حوتوویەک چەند مانگێک ئیتر تورکەکان دەزانن و ئەمە بەبیرم دێت دزەی کردە ناو چاپەمەنی تورکیا کە ئەو تەرمەی ئەو ڕۆژە لەلایەن ئەو شوانە لە هەتای دۆزراوەتەوە ئەوە دیپلۆمات نەبووە، بەڵکو ئەوە یوری ئیڤانۆزی جێگری سەرۆکی ئیستیخباراتی سەربازی تورکیا بووە. ئیستیخباراتی ڕووس لە چوار بەش پێکدێن کە یەکێکیان پێی دەوترێ گرو، گرو بە ئینگلیزی ماین دیرەکتۆرات ئۆف دە جەنەرال ستاف ئۆف دی ئارمیت ئۆف دی ڕەشیان فدریشن، کە ئیستیخباراتێکی سەربازی تایبەتی رووسیایە و زۆربەی زان ئۆپەراسیۆن و کارەکانی لە دەرەوە دەکات. یوری ئیڤانۆچ جێگری سەرۆک بووە، یعنی لە ئاستێکی وادا بووە، یعنی ئەمانە خۆی لە خۆیدا لە کاتی تنگانەدا لە کاتی هەڵسەنگاندن و بڕیار وەرگرتندا بەڕاستی ئەمانە کەسانێکن کە لە تەنیشت ڤلادیمیر پوتیندا دەنیشن و بڕیار دەدەن، و یوری ئیڤانۆچ ئەو کاتە تەمەنی 52 ساڵە، و ئەم جۆرە کەسانە بەڕاستی چەکی زۆر زۆر پێشکەوتوو و بچووک و گەورەیان پێیە، و کەسانێکی وەرزشین، یعنی ئیستیخباراتی ڕووس هەم کەسانی وەرزشین هەم کەسانێکن کە ئەتوانن لە ناو بوز و ئاوی ساردا مەلەوانی بکەن، بەسەر شاخدا هەڵکشێن، ئەتوانن پایسکل باژۆن، ئەتوانن ڕابکەن، یعنی زۆر زۆر سەرنج ڕاکێشە کە لە ڕێگای مەلەوانیەوە خنکابێ و تەرمەکەی 150 کیلۆمەتر ڕۆیژ بێتە وڵاتێکی دیکە. تایبەتمەندیەکی گرو هەروەکو باسم کرد ڕێکخستن و ئۆرگانیزەکردنی سیاسەتی رووسیایە لە دەرەوە، یعنی کار بۆ سیاسەت و ستراتیژی ڕووسیا دەکەن و ئەمانە
گەلێک جار جگە لە کاری سیاسی و استراتیژیکە کاری سەرەکییانە یعنی بنگەی ئەو کارانە لە دەرەوەی رووسیا دادەنێ، بەڵام لە هەمان کاتدا کوشت و کوشتار و تیرۆریش دەکەن. بۆ نمونە ڕەمەزان قادریۆفی چێچانی لەگەڵ ئەمانە کار دەکا، لەگەڵ گرو کار دەکا و هەم ڕەمەزان قادریۆف کاتی خۆی ینی پیاوەکانی ڕەمەزان قادریۆف زیاتر، چونکە ڕەمەزان قادریۆف کەسێکی ئاشکرایە، ناتوانن بیبەنە تورکیا و کاری تیروری پێ بکەن، بەڵام پیاوەکانی ڕەمەزان قادریۆف لە دەوروبەری ئەو ساڵە داواتە 2009-2010 لە ئیستانبول نزیکەی نۆ سەرکردەی چێچەنیە یەک بە یەک تێرۆر کردن و ئەمانە پێیان دەگوترێ جەماعەتی جەوهەر دوودایف، کە پێشتر پێش ئەوە ینی ئەحمەد قادریۆفی باوکی ڕەمەزان قادریۆف لە بزوتنەوەی نەتەوەی چێچان جیاب بێتەوە، کە جەوهەر دوودایف سەرۆکایەتی دەکردووە، شەڕێکی زۆر زۆر سەختی کرد لە بەرامبەر رووسیا. رووسیا دەست و پێی شکاب و نەی ئەتوانی چی بکە بەڕاستی لە بەرامبەر بزوتنەوەی چێچان. بزوتنەوەیکی زۆر زۆر بەهێز و شاخکەر بووە، زۆر زۆریش سەرکەوتوو بوون. ئیتر ئەوان جەوهەر دوودایفیان تێرۆر کرد و دوای ئەوەش باوکی ڕەمەزان قادریۆف، ئەحمەد قادریۆف، کە شێخێکی تەریقەتی قادریەکانە لە ناو چێچانەکان، جگەلەوەی دەستی هەبوو لە کوشتنی هەموو سەرکردەکانی چێچان، ئەوانەی دژی رووسیا کاریان دەکرد. لە هەمان کاتدا لە ژێرەوە پەیوەندی هەبوو بە تایبەتیش لەگەڵ ڤلادیمیر پوتین، کە ئەو کاتە ڤلادیمیر پوتین سەرۆکی کاگەبەی رووسیا بوو. یعنی مەبەستمان ئەوەیە یوری ئۆ ئیڤانۆچ لە ناوچەکەی ئێمە لە سووریا و لە تورکیا و ئەوانە کەسێکی زۆر زۆر کاریگەر بووە، بەخۆی چووتە ئەوێ و سەرپەرشتی کۆمەڵێک کاری کردووە. بۆ ئەوەی لەو مەسلەیە بە وردی تێبگەین، دەبێت ئێمە سەرەتا بزانین کە لە سووریا چی رووسیا هەبووە ئەو کاتە، یعنی ئەو کاتە وەکو ئێستا نەبوو، ئەو کاتە هێشتا داعش نەهاتبووە سووریا، ئەو کاتە سووریا زۆر زۆر ئارام بوو، حافز ئەسەد مردبوو، بەشار ئەسەد هاتبوو شوێنی و بەشار ئەسەد پەیوەندیێکی زۆر خۆشی لەگەڵ خۆر ئاوا و لەگەڵ تورکیا و لەگەڵ وڵاتانی عەرەبیش هەبوو، لەگەڵ وڵاتانی کەندا و پەیتا پەیتا خۆی نزیکی ئەوانە دەکردەوە. بەڵام ئەو کاتە لە ئەو کاتەش لە سووریا بەندەری تەرتوس هەبوو. بەندەری تەرتوس لە ساڵی 1970کانەوە هەیە، یعنی لەوێ بەردەوام 50 کەسی ڕووسی تێدا هەبوونە، کەسێکیان عسکەری، هەندێکیان عسکەری بوون، هەندێکیان نیمسە عسکەری بوونە، و لەوێ کاریان دەکرد لەو بەندەرەدا. ئەو بەندەریان دەپاراست، ئەمانە وەکو وتم سەرباز بوونی و یانیش نیمسە سەرباز و ئیستیغباراتی بوون. و من ئەو کاتێک لە دیمەشق بووم لە کۆمەڵی کەسی شارەزام پرسی کە بەندەری تەرتوس چەند گەورەی، ئەوان یەکێک لە هاوڕێکانم ئەوەی بینی بوو کاتی خۆی لەگەڵ سەربازانی سووریا چووبوونە ئەوێ کەلوپەلیان بردبوو، دەیگۆ بەندەرێکی زۆر زۆر بچووکە، بە تەنیا کەشتی زۆر زۆر بچووک، واتە کەشتی شەڕ ناتوانێت لەوێ بنێشێتەوە، کەشتی زۆر زۆر بچووک، 50 مەتری وشتی و ئەتوانێت لێی نزیک بێتەوە و بەلەم ئەتوانن لێداون. یعنی بەندەرێکی زۆر زۆر بچووکە، بە کەلک شەڕ و ئەوە نایە. بەڵام دیارە ئەو کاتە لە 2010 ڕووسەکان ویستویانە یەکەمین هەوڵیان داوە بۆ ئەوەی بتوانن لە بەندەری تەرتوس کەشتی هەوڵ بدەن، کەشتی شەڕ، کەشتی گەورە لەوێ بنیشێتەوە. لە 2010 ئیتر لە پڕەوە ڕووسەکان، یعنی سەرنجی دنیای ڕاکێشە، کە ڕووسەکان لە پڕەوە کەرستێکی زۆری بیناسازی و چی پێ دەڵێن تەکنۆلۆژیای بیناسازی دەگوازنەوە بۆ بەندەری تەرتوس، هەم لە ڕێگای کەشتی واتە لە دەریای ڕەشەوە بۆ مەمەڕ ئاویەکانی چەناقاوی، لەوێ دەپەڕنەوە بۆ دریای سپینا و ڕاستوو، لەوێ دەسنە
هتاي لويش او دتنا بندري كارتوس لوي و لوي هوليان ادا او بندر جوره بكن ديان خان و فروك خان و ام زورشتانيان لوي ساز دكر و زور كس لما تنه دكشت اي روسيا ما بستيتسيا لما دا و ديارا او كاتا ايفانوفيش هاتوا سر پرشتي او كاري كردوا و لوي لبروا بزر دبي و سيدكي لو دايا لسر لا شكي دا شويني اشكنجو قلش نبو لە وڵاتێکی دیکە وەکووتمان تەرمەکەی دۆزراوەتەوە. دوایی لە ئاژانسە جیهانیەکاندا بیستمان کە کەسانی نەناسراو ئیڤانۆڤیچیان لەسەر لێواری دەریا لەگەڵ حیمایەکانی بە ماددەی بێهۆشکەر خەواندووە، و لە ناویاندا بە تەنیا ئەو کەسەیان ڕفاندووە و ونیان کردووە. دوایی وەکو مردنێکی ئاسایی لە قەڵەمیانداوە تەرمەکەیان فراود فرێداوەتە حەتای و پێدەچی کە هەر بربیارنتە تورکیا و لەوێ ئیتر ئیشەکەیان جێبەجێ کردبێ و لەوێش تەرمەکەیان فرێدابێ. باشە لیرەدا چی ئەتوانی ئەم کارە بکا؟ بەڕاستی جێگری سەرۆکی دووەمین گەورەترین ئیستیخباراتی جیهان لە ناو جەماعەتەکەی خۆیدا لە ناو حیمایەکانیدا لەسەر دەریادا بڕافێنی ئەگەر دەستگایەکی زۆر زۆر گەورەتر نەبێ لەوانە، یعنی ئەمانە بەڕاستی جێگای پرسیارم. و ئەو کاتە زریانێک لافاوێک بڕکانێک بەڕێوە بوو، داهاتە ڕۆژهەڵاتی ناوەڕاست و داهاتە سووریا، بەڵام وەکو وتم سووریا شامی شەریفە زۆر زۆر ئارامە. تەنانەت ڕەجەب تەیب ئەردۆغان ئەو کاتێک کە تەرمەکەی ئیڤانۆڤیچ لە حەتای دەدۆزرێتەوە، ڕەجەب تەیب ئەردۆغان ئەو ڕۆژە لە عەنتە بووە لە ڕێستۆرانتەکاندا گۆشت دەخوا و ئاهەنگ هەیە و ئیتر قسە لە بۆ خەڵک دەکات و بەشێک لە قسەکانی دە تایبەتن بە سووریا. ئەڵێ چووم سەردانی برای بەڕێزم بەشار ئەسەدم کرد لەمەودوە بەبێ پاسەپۆرت تورکەکان و سووریەکان ئەتوانن هاتوچۆی وڵاتی یەکتر بکەن. ئێمە پەیوەندێکی برایانەی زۆر خۆشمان هەیە لە بوارەکانی ئابووری و دەریاوانی و گەشت و کۆمەڵێک شتی دیکەدا پەیمانی زۆر گەورەمان جێبەجێ کردن، بەڵام هەردوو لایەن بەڕاستی ئاگیان لێ نییە چی لە ئارادایە. ڕەنگ بێ بێ گومان حافز ئەسەد دوای کوشتنی ئیڤانۆڤیچ زانی بێ، چونکە ئەو دەیزانی ئەوە ئیڤان ئیڤانۆڤیچە هاتوتە ئەوێ، ئێمە نەمان دەزانی، ڕەجەب تەیب ئەردۆغان نەیدەزانی، وا ئەیزانی کە ئیڤانۆڤیچ هاتوتە چی بکە، هاتوتە سووریا. با بچین سەردانی عێراق بکەین لەو کاتەدا لە عێراق چی هەبوو، چونکە بەڕاستی وەکو وتمان ئەگەر بتهەوێت لە کرۆنۆلۆژیای جیۆپۆلیتیک تێبگەی و ئەگەر بتهەوێت لە ئەوڕۆ تێبگەی، دەبێ بزانی لە هەمان کاتدا دوانزە ساڵ بەر لە ئێستا لە بەشەکانی دیکەی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا چی هەبوو. لە عێراق خۆتان دەزانن دوای ڕوخاندنی سەددام حوسێن حکوومەتێکی نوێ دروست بوو و زلهێزەکان بە دوای خەملاندنی نەوتی یەدەکی عێراقەوە بوون، بەڵام چاوەڕی ئارامی و دەستوریان دەکرد، چونکە سەرمایەداری لە هەر وڵاتێکدا کە ئارامی نەبێ، کە دەستوورێکی بنچینەی نەبێ، کاتێک خەڵکەکان کێشەیان هەبێ و ئیتر شەڕ هەبێ، ئەوان ناتوانن بڕیاری استراتیژی بدەن. و لە بۆ مەسەلەی نەوتیش نەوت پرۆژەیەکی استراتیژیە، تۆ لە بۆ دەرهێنانی نەوت پێویستت بە کۆمەڵێک پێوەڵ، پێویستت بە خەواندنی ملیارەها دۆلار هەیە، پێویستت بە سازکردنی بۆڕینەوت هەیە، پێویستت بە دامەزراندنی کۆمپانیا هەیە، پێویستت بە دامەزراندنی هەزاران کەسی پسپۆر هەیە، لە بواری نەوت پێویستت بە گواستنەوە هەیە، ئیتر هەتا دوایی مەبەستمانە هەتا وەکو ئارامی نەبێ، دەستوور نەبێ، ئیستیقراری سیاسی نەبێ، لە هیچ وڵاتێکدا پرۆژەی
نەوت بە شێوەیەکی استراتیژی بەرهەم نایە، وەکو سووریا دەبێ، وەکو دێرە زۆر و ئانە نەوتی ڕەش، یان وەکو سەردەمی داعش نەوتی ڕەش دەربێنەوە سواری کەمیۆنەکانیان بکە، بار هەڵگرەکانیان بکە، بە قاچاق بیفرۆشە. بەڵام لە ڕێگای ئۆپیک نەوت دەربێنی و ڕۆژانە دەیان 1000 بەرمیل دەربێنی و بیفرۆشی و بە پارەی بازار بیفرۆشی و پارەکە لە بانقەکاندا لە بانقە نێودەوڵەتیەکاندا بخەوێنرێ و پەرلەمان و حکوومەت ئاگەداری بن و بەپێی ئەوە مامەڵە لەگەڵ پارەکەدا بکەن، ئەمە ناکرێت. مەبەستمان ئەوەیە. و ئەو کاتە ئەگەر بە شێوەیەکی قەبە تەماشا بکەین، ئەو کاتە ئاڵێم یانی 2010 ئەوەندەی من بیستم و من چاودێریم کرد، ئەو کاتە لە کوردستاندا یعنی نەوتی کوردستان بە 45 ملیارد ڤاریل دەناسرا، بەڵام لە خوار و ناوەڕاستی عێراقدا ڕێژەکەی نەوت 115 ملیارد ڤاریل بوو، یعنی لە نیوەی گەلەک زیاتر بوو لە نیوەی کوردستان. دوایی دەرکەوت کە ئی خوار و ناوەڕاستی عێراق لە کوردستان زیاترە، و ئەو کاتە باراک ئۆباما لەسەر دەسەڵات بوو لە ئەمریکا، ئەو جۆ بایدنەی ئێستا کەش جێگری بوو. جۆ بایدن چەند جارێک باسی دابەشکردنی عراقی کرد، بەڵام دوایی ئیتر خۆی لێکشاندەوە. ئەو کاتە لە پڕەوە بینیمان کە بارزانی جان تاکەی هەڵگرت و لەگەڵ زرد جاهی لە ڕاوێژکارەکانی چۆ دووبەی، و لەوێ لە ساڵی 2010 لە بیر نەکەن یەکەمین جەرچاوی بە کۆمپانیا خۆرئاواییەکان کرد، وەک ئێکسۆن و بی پی و تۆتال و شەل و ئیتر کۆمەڵێکی هەنە، نامەوێت ناوی هەمووان بدەم، لە دوبەی چاوی بەوان کەوت و لەگەڵ ئەواندا ڕێککەوتنێکی استراتیژی ساز کرد، یانی لەسەر دەرهێنانی نەوتی کوردستان جاری یەکەم بارزانی لەگەڵ ئەوان ڕێککەوتنی ساز کرد، نەک لەگەڵ تورکیادا. بەڵام هەر دوای ئەوەی کە زانرا بارزانی لە دوبەی ئەو کارەی کردووە، ئەم جارە چینیەکان و رووسیەکان لە ڕێگەی ئێرانەوە هاتن لەگەڵ حکوومەتی عێراقدا ڕێککەوتنیان ئەنجامدان کە سێ ئەوەندەی کوردستان پەترۆلی هەبوو. جگە لە ڕێککەوتنەکەدا لە ماوەی کە ڕێککەوتنەکانیان ئەنجامدا و توانیان زیاتر نەوتی زیاتر لە عراق و ناوەڕاستدا بدۆزنەوە و نەوتەکەشیان بە نەوتێکی باشتر خەملاند. ئەو کاتە بە تەنیا کۆمپانیای بەناودەنگی رووسی ڕەشیان لوک ئۆیل لە بەندەری بەسرا بەقەت 20 میلیارد ڕێککەوتنێکی تایبەتی لەگەڵ حکوومەتی عێراقدا سازدا. ئەوە بە تەنیا یەک کۆمپانیای رووسی، ئەی کۆمپانیەکان دیکە، ئەی کۆمپانیا چینیەکان، ئەی کۆمپانیا ئێرانیەکان کە بەشیان هەبوو. کۆمپانیای رووسی و چینیەکان لە ١٧٥ پترۆلی عێراقیان بەدەست خست، و ڕۆژانە 10 میلیارد بەرمیل نەوت بەلای کەمەوە هاوردە دەکرا، و ئەمە بووە هۆی ئەوەی کە لە عێراقدا ئەگەر بە بیرتان ب لە 2009-2010 ئەوانەدا هەتا وەکو پێش هاتە یعنی پێش هاتنی داعش لە عراق بوژانەوەیەکی گەورەی ئابووری بەخۆیەوە دەبینێ. و حکوومەتی عێراق پارەیەکی زۆری تەنانەت لەو پارەیە لە بۆ کوردستانی شنارد، بەڵام ئەو پارەی کوردستان خەوێندرا یان لە هەولێر و لە سلێمانی لە دهۆک بە ڕێستۆرانت و هتێل و شتی وادرا، ئەمیان بابەتێکی دیکەیە. و ئەو نەوتە زیاتر بە هەوڵ و کۆششی ئێران لە بەندری بەسرا دەگوازرایەوە، لەبەر چاوی سعودیا ئەو نەوتە ئێران دەیبردە دەرەوە دەیفرۆشت. جاوەرە سعودیا لەبەر چاوی ئەو ئێران ئەم کارە بکا، و کۆمپانیا ڕووسی و چینیەکانیش ئیتر بەشی شێریان
بربکەوێ دەبێ کاردانەوەی مۆنارشی عەرەبی و بەتایبەتی سعودیا چۆن بێ، یعنی چونکە بەڕاستی سعودیا و ئمارات و ئەمانە کوێتیش ممکن یەشتێکی وا قبول بکەن کە لە بەرچاوی ئەواندا لە کەنداو ئیتر نەوت دەگوازێتەوە، ئیتر لە پڕەوە بینیمان داعشێکمان لێ پەیدا بوو. یعنی هەروەکو دەزانن ئامانجی داعش پارچە پارچەکردنی خەتی نێوان عراق، ئێران و سووریا بوو لە سەرەتادا. یعنی ئەو شوێنانەی کە داعش هێرشی بۆ کرد و یانیش دەیویست هێرشی بۆ بکە، دەیویست هێرشی بۆ بکە، ئێران ڕێگای لێگرت. و هۆکاری ئەوەی کە ئێران یەکەمین دەوڵەت بوو هەم لە سووریا هاتە سەر خەت، هەم لە عراق هاتە سەر خەت، و جوێی نەدابەوەی کە پازداری لێ دەکوژرێن، چەکەکەی بە فیرۆ دەچێ، ئابووریەکەی بە فیرۆ دەچێ، جوێی نەداوە. هۆکاری ئەوەی کە ئێران ئەم کارێ کرد هەر ئەمە بوو، چونکە ئێران بەڕاستی لەو بازرگانیە نەوتەدا بەشیی زۆری بەردەکەوت. و جگەلەوەی کە هەم نەوت فرۆشنەکە لە دەستی ئەودا بوو، لە ژێر کۆنتترۆلی ئەودا بوو، حمایەتی بیرە نەوتەکان لە ژێر کۆنتترۆلی ئەودا بوو، و لە ڕووی لۆجستیکیەوە ئیتر کارێکی زۆریان پێسپارد بوو. تەماشا دەکەین لە ڕاستیدا، لە ڕاستیدا ئەگەر بە شێوەیەکی بابەتیانە بیرکەینەوە، سەرەتا داعش پەلاماری حکوومەتی کوردی نەدا و پەلاماری شنگالیدا، پەلاماری شنگالیدا پەلام مداخلەی ویستی مداخلەی کەرکووک بکە، لەبەرەوەی لەوێشدا نەوت هەیە، ئیتر کەرکووکیش لە ژێر دەستی عراقدا بوو ئەو کاتە، و مداخلەی کوردستانی نەکرد. یعنی مێدیای کوردی ئەو شتانەتان باش بۆ ناگوازێتەوە، بەڵام ئانالیستە بەهێزەکان ئەو کاتەش دەیانگوت دوای پەلاماردانی شنگال و دیعایەی گوایە داعش هێرشی هەولێر دەکا بە تەنیا سیناریۆ بووە. یعنی ڕاستە داعش چەند تۆپێکی هاویت و هێزی هێنا پێشەوە و تۆپە دوراوێژەکانی هێنانە پێشەوە، بەڵام زۆربەی زۆری ئانالیستە جددیەکان باس لەوە دەکەن هیچ مەبەستێکی داعش نەبووە هێرش بکاتە سەر هەولێر، مەبەستی هەبووە هێرش بکاتە سەر شنگال بۆ ئەوەی ڕێگای نێوان سووریا و عراق بپچڕێنێ، و لەوێدا ئێزیدیەکانیش هەبوونە بێگومان، یعنی لە بواری مەزهبیشەوە ئیتر زمینە بۆ ئەوە خۆش دەکا کە ڕێکخراوێکی تندڕەوی ئیسلامی ڕقوقینی خۆی دابڕێژێ، ئامانجەچی وای هەبێ. بەڵام لە مەسەلەی هێرشکردنە سەر هەولێر بە تەنیا سیناریۆ بووە، بۆ ئەوە بووە کە مەشروعیەت بداتە گەڕاندنەوەی ئەمریکا بۆ ناوچەکە، چونکە وەکو وتمان وەکو بینیمان ئۆباما ئەو کاتە بڕیاریدا بوو کە سوپای خۆی لە عراق بچێشێتەوە، بەڵام دوای ئەوەی سوپای ئەمریکا عراق بەجێدێڵێ و ئەمریکا دەبێنێ پەیتا پەیتا عراق دەکەوێتە دەست چینیەکان و رووسیەکان و ئێرانیەکان، بۆ ئەوە داعش دروست دەبێ. من لێرەدا ناڵێم داعش ئەمریکیەکان دروستیان کرد، پێی ئەچێ داعش زیاتر بڕیارێک بێ لە ناو ڕۆژ لە ناو وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە ناو مۆنارشی عەرەبی درابێ و تورکیاش ئاگاداری بوو بێ، و یانیش دوایی تورکیا خست تورکیا خز بێتە ناوی. بەڵام ئەمریکا لە ڕێگای داعش بێگومان دەیویست بگرێتەوە ڕۆژهەڵاتی ناوەڕاست. یعنی ئەو پەلەپەلی ئەمریکا لە هێرشەکەی هێرشکردنە سەر داعش لە شنگال یەکەمینجار، و دوای ئەوە کوبانێ، و دوای ئەوە کە بەڕسمی هاتەوە ئیتر هەم هاتەوە عراقۆم هاتە سووریا، بۆ ئەوە بوو، بۆ ئەوەی ڕێگا لەو پرۆژەیە بگرێ، چونکە خۆی لە خۆیدا لەو کاتەدا پرۆژەیەکی دیکەی قەتەر و ئیمارات و سعودیا و ئوردون هەبوو بۆ ئەوەی لە ڕێگای سووریاوە نەوتی کەنداو بگەینە بەندەری
تارتوس واتە لازقیە لەوێوە بیگەێنە ڕۆژهەڵاتی ناوەڕاست، واتە مەسرفەکەی و خێراییەکەی و جوگرافیایەکەی لە بۆ ئەوە ئارامترە و مساعدترە و هەرزانتر دەبێ. بەڵام تەماشا دەکەین شتێکی پێچەوانە لە کەنداو ڕوئەدا بۆیە هاتنەوەی داعش ئیتر پێ ئەچێ زیاتر سیناریۆیەکی ئەوان بووبێ. و هێرشەکەی داعش بۆ سەرکەرکووک و هاتنەوەی ئەمریکا زیاتر زمینەی ئەوەی خۆش کرد کە ئیتر بەڕێوەبرایەتی حکوومەتی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی مەسعود بارزانی بگەڕێتەوە کەرکووک و حکوومەتی عراق جگە لە مووسڵ کەرکووچشی لەدەستدا. و ئامانج لە سەربڕین و ترساندنی خەڵک لەلایەن داعش کە لە فابریقەکەی سعودیا لە کارگەکەی سعودیا هات بۆ دەرەوە زیاتر چۆڵکردنی ئەو ناوچانە بوو کە پردی نێوان عراق و سووریا و ئێرانی دەبڕی. و ئیتر دەیانویست بە و شێوەیە پیلانەکەی رووسیا تێک بشکێنن و ئێستا کە کاتێک باس لەوە دەکەین کە قەتەڕ و سعودیا و ئیمارات پیلانێکیان پێشتر هەبووە بۆ ئەوەی نەوتی کەنداو لە ڕێگای سووریاوە بگەینە بەندەری تارتوس، ئێستا کە لەوە تێگەین کە ئیڤانۆڤیچ لە بۆچە لەو بەندەرە کوژرا و چێ کوشتویەتی. ئیتر ئەمانە هەموویان پێمان دەڵێن کە مەسلەی هاتنی داعش هەر لە بەسرا و بەغدا تا شنگال و تەلەعفەر لەوێشەوە تا دێرە زوور و ڕەققە تا دەگاتە لازەقیە یعنی ئامانجێکی هەبووە بۆ ئەوەی ئیتر ئەو ڕێگایی کە ڕووسەکان و چینیەکان دەیانەوەی نەوتی تێدا بگوازنەوە بخاتە بخەنە ژێر کۆنتترۆلی خۆیان و لە ڕێگای بە پیلانێکی پێچەوانە دابنێن بۆ ئەوەی ئیتر لە ڕێگای داعشەوە و یانیش لە ڕێگای نەتەوەیەکی نوێوە دەوڵەتێکی نوێوە ئیتر بتوانن ڕێ ئەو ڕێگایە خۆش بکەن بۆ ئەوەی ئەوان لە جیاتی رووسیا و چین نەوتی خۆیان تێدا بگوازنەوە. بێگومان و دوایی واتە ساڵی 2013 بە دواوە دوای ئەوەی بارزانی هەموو هێرکەکانی فڕێدانە ناو سەبەتەی تورکیا و کێشە کەوتە نێوان سعودیا و تورکیا، ئیتربینیمان کە سعودیا و کەنداویەکان ڕووی خۆیان تا ڕادەیەک لە بارزانی و وەرجێڕا، یعنی ڕنگ بێ ئەو پرسیارەتان بۆ دروست بێ ئەگەر بارزانی ئەوەندە نزیکی ئەوان بوو، ئەوان بوو کەرکوچیان جایەکی کە لە دەست بارزانی و لە دەست حکوومەتی کوردی دەرهێنا و دەیانەوە خست دەستی عراق و یانیش بڵێن حتا دەستی ئێران. ئارگومنت و جوابی ئەمە ئەمەیە کە دوای 2013 ینی ئەوەی باسی دەکەین 2010، بەڵام دوای 2013دا بارزانی دەبینێت کە ئەو پلانە جێبەجێ ناکرێ و تاقە استراتیژی کوردایەتی لە ڕۆژی ئەمڕۆماندا بە سەرۆکایەتی بارزانی نەوتە استراتیژی پارتی نە ئۆتۆنۆمیە نە فدراالە نە کۆنفدراالە نە دەوڵەتی کوردیە بە هیچ شێوێک ئەمان تاقە استراتیژی بارزانی فرۆشتنی نەوتە تاڵانی نەوتە جالە بۆ ئەوان کێشە نییە مۆزمبیک ئەو نەوتە دەکرێت دەردێنی و دەفرشت و سوودی لێوەدەگرێت ویان داعش ویان ڕازە تەی باردۆهان لە بۆوان هیچ جیاوازینە گرنگ ئەوەیە بکرێ. دوای 2013دا مەسعود بارزانی هەڵسا هەموو هێرکەکانی خۆی فڕێدانە سەبەتەی تورکیا و لەگەڵ تورکیا ئیتر پەیمانی 50 ساڵەی نەوتیان مۆر کرد. دوای ئەوە تەماشامان کرد درست کەوتە نێوان تورکیا و وڵاتانی کەندا و بەتایبەتی سعودیە و ئیمارات، چونکە سعودیە و ئیمارات گومانیان نەوە هەبوو کە قەتەر
لەگەڵ تورکیا بە نیازی ئینقلابێکی زۆر زۆر گەورە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. ئینقلابەکە ینی کودەتایەکە ئەوەیە کە لە ڕێگای ئیخوان مسلمین نەوەک بە تەنیا تونس و لیبیا و مسر، بەڵکو وڵاتانی کەنداو و عراقیش بڕوخێنن بەو شێوەیە ئیمپراتۆریەتێکی گەورەی ئەوزەجا ناوی لێدەنەی نیو عوسمانی، نیو قەتەڕی، بەڵام بە هاوبەشی لە نێوان قەتەڕ و تورکیادا ساز بکرێ. و بە تایبەتیشی ئیستیخباراتی ئیمارات کە ئیستیخباراتێکی زۆر زۆر بەهێزە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا، دوای مووساد ئەتوانین بڵێن لە ئاستی ئیستیخباراتی تورکیادایە، لە ئاستی ئیتلاعاتدایە زۆر زۆر بەهێزتریشە، چونکە پەیوەندێکی زۆر گەورەی لەگەڵ وەزارەتی دەرەوەی ئەمریکاشدا هەیە. ئەوان گەشتە ئەو زانیاریانە، گەشتە ئەو باوەڕیانە کە ڕەجەب تەیب ئەردۆغان بە نیازی چییە؟ ئیتر بە پەلەوە لە ڕێگای سیسی کودەتایان لەسەر ئیخوان مسلمین کرد کە لە تاقە وڵاتێک داواتە لە مسر هات بۆ سەر دەسەڵات، دەسەڵاتی مطلقی هەبوو و دەیانویست دەستوری بنچینەی لایکی مسر بگۆڕن بۆ دەستوورێکی ئیسلامی. لەو کاتەدا ئیتر ئینقلابەکە ڕوویدا لە مەیدانی ڕەبیعە، زیاتر لە 1000 کەس کوژرا و بەو شێوەیە ئیتر پلانەکە تێکچوو. ئیتر ئەو کاتەی کە پەیوەندی نێوان تورکیا و سعودیا تێک دەچێ و بارزانیش هەموو هێلکەکانی فڕێدانەتە ناو سەبەتەی ڕەجەب تەیب ئەردۆغان، ئیتر گرنگی بارزانی و کەرکووک و کوردستان بۆ سعودیا وەک جاران نەما، لە بۆ ئەوان باشتر بوو کە کەرکووک و نەوتی کوردستان تەنانەت بچێتەوە باوەشی بەغدایەك، چونکە ئەو بەغدایە لە ئایندەدا دیسان ناچاری سعودیا دەبێ، ناچاری وڵاتانی عەرەبی و کۆنکاری عەرەبی دەبێ و دەتوانن دەسەڵاتی خۆی بەسەردا بسەپێنن. ئیتر ئەگەر پرسیارەکەتان ئەوە بێ، ئایا بۆ لە ریفراندۆمدا سعودیا پشتگیری نەکرد بۆ ڕێگەیاندا کەرکووک جارێکی تر بکەوێتەوە دەس عراق، ئیتر ئەتوانین بڵێن ئەمەش هۆکاری ئەمەش بۆ ئەو بڕیارە بێسەر و بەر و بڕیارە نازانستی و ئەحمەقانەی ئیدارەی کوردی دەگەڕێتەوە کە بڕیاری دا پەیمانی 50 ساڵە لەگەڵ تورکیا ئیمزا بکات و نەوتەکە بفرۆشیتەوە. خۆ ئەگەر بێت و ئەوەیان نەکرد، با ئێستا کە ئەیانتوانی ئەوان بەشێک بن لە نەوتی عراق و نەوتی عراق زیاتر بەدەستی ئیدارەی کوردیەوە بێ، و تەماشامان کرد ئیتر ئەمە گۆڕانکاری بەسەرداهات. با تۆزێک دوورتر بڕۆین، واتە بچینە سەر خاڵی مەبەستمان کە دەریای ڕەشە، بزانین لەوێ چی ڕووی ئەدا. هەر لەو کاتەدا واتە ساڵی 2010 رووسیا هەستی کرد کە تاقە بنکەیەکی سەربازی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لەسەر دەریای سپی ناوەڕاست، واتە تارتووسی لازقیە، خەریکە دەکەوێتە ژێر مەترسی، یعنی هاتنی داعش مەبەستمانە. و دوای کوشتنی پیاوی دووەمی ئیستیخباراتی یوری ئیڤانۆڤیچ مەبەستمان ئەوەیە، رووسیا وەک هەر جارێک ئەوروپا و ئەمریکای تاوانبار کرا. ئەو کاتە من بەبیرم دێ ئەو کاتە لە ئانالیزەکانی رووسیان تاقیب دەکردن، و ئەو کاتە ئەوان ئەمریکا و ئەوروپایان تاوانبار کرد بە کوشتنی ئیڤانۆڤیچ. و هەڵسا لە بەرامبەر خۆرئاوا کاردانەوەی خۆی بە شێوەیەکی دیکە نیشاندا و چاوی بڕیە ئۆکرانیا، چونکە ڕووسەکان وەکو ئێرانیەکان وانە، یعنی لەو شوێنەی ئەتۆ چاوەڕێ دەکەی لەوێ کاردانەوە نیشان نادەن، لە شوێنێکی دیکە کاردانەوە نیشان ئەدەن بۆ چاویان بڕیە ئۆکرانیا، چونکە پێشتر ئەوروپا و ئەمریکا چاوی بڕی بووە ئۆکرانیا. یانی لە ئۆکرانیا کودەتا لەسەر کودەتا ساز دەکرا و خۆی لە خۆیدا لە ئۆکرانیا وڵات تێکچی پڕ لە مافیا و ئیتر هەموو بازرگانیە قەدەغەکراوەکان لەوێ ئەنجام دەدران. و ئیتر تەماشامان کرد رووسیا چاوی خۆی بڕیە ئەوێ، چونکە لە ئۆکرانیاش چاوی خۆی بڕی بووە ئەوەی کە
ببێتە ئەندامی ناتۆ بە قسەش بێ ینی باسی ئەوەی دەکرد بە ئاشکرا لە چاپەمەنی ئۆکرانیادا چاپەمەنی ڕسمی دەوڵەتدا باسنەوە دەکرێت کە دەبێت ئۆکرانیا بێتە ئەندامی ناتۆ و لەلایەکی دیکە خەریک بوو دەبووە یعنی لە ڕێی فعلیەوە ئەوەی ناتۆ فعلی نەبوو بە تەنیا قسەەوە بەڵام خەریک بوو ئۆکرانیا دەبووە ئەندامی بازاری یەکێتی ئەوروپا. بوونە ئەندامی بازاری یەکێتی ئەوروپا بە تەنیا مەسەلەکە ئابووری نییە بەڵکو مەسەریەکی ئیدۆلۆژی کولتوریشە واتە قبولکردنی کولتوری لیبرالیزمی دیموکراتی ئەوروپایە واتە قبولکردنی هەڵبژاردنە هەر هیچ نەبێ بەلای کەمەوە قبولکردنی هەڵبژاردنە قبولکردنی فرە پارتایەتی فرە حیزبایەتیە قبولکردنی بیر و باوەڕی ئازادە قبولکردنی چاپەمەنی ئازادە ئەو کولتورە هەر کاتێک بێتە وڵاتێکی جیرانی رووسیا بێگومان هەڕەشەیە بۆ سەر رووسیا. دوایی بۆتان باز دەکەم رووسیا ئەو کاتە چۆنی بیر دەکردەوە سەر بە چۆنی بیر دەکردەوە و ئەوروپا لە ڕێگەی ئۆکرانیا چی دەویست. دێمەوە سەر ئۆکرانیا بەڵام بە هەندێکی دیکە باس لە ئەوەی بکەین دیسان بگەڕێنەوە سەر بەندەری تارتوس ئەو کاتە تەماشامان کرد یعنی کە چاوی بڕێ بۆ ئۆکرانیا بەڵام هێشتا پەلاماری نەدابوو سەدان کەشتی یعنی دوای کوشتنی ئیڤانۆڤیچ سەدان کەشتی لۆجستی و شەڕی رووسیا لە دوورگەی ئەستەنبول پەڕێینەوە و چوونە بەندەری تارتوس کە بە تەنیا جێگای دووسێ بەلەمی بچووشی لێدا دەبووە 50 کەسێکی لێبوو ئەوان تارتوسیان کردە گەورەترین قەرەقۆلی رووسیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا و تەماشامان کرد کاتێک بەهاری عەرەبی واتە داعش گەشتە سووریا ئیتر رووسیا لە ڕێگای سەرەتا لە ڕێگای تارتوسەوە ڕێگای لە کەوتنی بەشار ئەسەد کرد یەکەمین جار چەک و تەقەمەنی لەوێوە گەشتە بەشار ئەسەد و بەشار ئەسەدتوانی بەلای کەمەوە دیمەشق بپارێزی و ئەوانیش توانیان لازقیە بپارێزن و بە تۆزێک بپەڕینەوە ئەوروپا ئەو کاتە لە ئەوروپا لە ئەوروپا چ هەبوو بێگومان کۆمپانیایەکی فەڕەنسی هەیە بە ناوی تۆتال هەر کەس دەزانێت کە تۆتال لە جیهاندا پازدەمین کۆمپانیای گەورەی پترۆلە و ئەو کاتە کریستۆف دی مارگێری واتە بازرگانی گەورەی فەڕەنسی و سەرۆکی کۆمپانیای تۆتال بوو کۆمپانیای فەڕەنسی واتە تۆتال SA کاتی سەرەتا رووسیا کرمی داگیر کرد ئەوروپا و ئەمریکا ئابلوقیان خستە سەر رووسیا و داوایان کرد هەموو کۆمپانیا خۆر ئاواییەکان بە تۆتالی شەوە بەشێک بن لە بڕیاری پابەت بن بە بڕیاری ئابلۆقە لە دژی رووسیا بەڵام کریستۆف دی مارگێری واتە سەرۆک بە ئاشکرا گوتی ئێمە لە دژی ئابلۆقەین ئابلۆقەی ئابوورین بۆ سەر رووسیا بێگومان بمانەوە نەمانەوێ کۆمپانیایەکی وا گەورەی جیهانی زەحمەتە بتوانین لە دەرەوەی پاریس قسەیەکی وا بکە و بڕیارێکی وا بدا یعنی ئەمە وا پێدەچێت بڕیاری پاریس بۆ چونکە پاریس تایبەتمەندێکی هەیە لە سیاسەتدا دووڕوانەیە بەڕاستی لەلایەک لەگەڵ خۆر ئاوا لەگەڵ ئەمریکا قسێک دەکا بەڵام لە ژێرەوە سیاسەتی خۆی جێبەجێ دەکا لە زۆر بوارەوە وایە تەماشا دەکەین ئێستا کەش دەربارەی ئێران هەمان هەڵوێست نیشان دەدا لە چاپەمەنی بەڵام لە ژێرەوە پەیوەندێکی زۆر خۆشتری لەگەڵ ئێران هەیە لەگەڵ رووسیا بە هەمان شێوە لەگەڵ کۆمەڵێک دۆسیەدا ئەتوانین بڵێن فەڕەنسیەکان سیاسەتێکی وایەن هەیە و ئەو کاتە فەڕەنسا قاچێکی لە ناو یەکێتی ئەوروپای وەکو ئێستا و قاچەکەی دیکەشی لە مۆسکۆی بوو دیمارگێری لە ساڵی 2014دا سەردانێکی مۆسکۆی کرد و تەماشامان کرد لە پڕەوە گوترا فڕۆکەکەی دیمارگەری بە قەزا و قودرەتی خوددا تووشی ڕووداوێک بوو
مرد و ئەمەش بەس نەبوو کە سەرۆکی گەورەترین کۆمپانیای فەڕەنسا دەکوژرێتن بە ڕووداوی گوایە فڕۆکەکەی کێشەی تەکنیکی هەبووە. بێگومان فڕۆکەی ئەمانە کێشەی تەکنیکیان زۆر زەحمەتە هەبێت، چونکە بەڕاستی فڕۆکەی زۆر زۆر پێشکەوتون ئەمانە. و هەر دوای سێ مانگ دوای ئەوە تەماشامان کرد چی ڕوویدا لە پاریس، هێرشکرایە سەر شارلی عەبدو. هێرشکرایە سەر شارلی عەبدو، یانی بزانن ئەمانە چۆن ڕووە دەروە، ئەمانە بەڕاستی شتێک نین کە لە خۆیانەوە ڕوو بدەن. ئیتر فەڕەنسا بەو دوو ڕووداوە باش تەربیە کرا و باش لەرزێندرا. چۆن دەزانن؟ چونکە سەرەتای داگیرکردنی کڕم گوتمان فەڕەنسا کاری دیکەی لەگەڵ رووسیا دەکرد، بەڵام دوای ڕووداوەکەی کوشتنی سەرۆکی کۆمپانیای تۆتال و دوای ڕووداوەکەی شارلی عەبدۆ، ئیتر بە فەڕەنسایان گوت ئێمە بەتەنیا سەرۆکی کۆمپانیاکەت لە دەرەوە ناکوژین، لە ناوەش هێرش دەکەین سەرێ. ئیتر فەڕەنسا زۆر زۆر ترسا. بۆ سەلماندنی ئەو قسەیە ئەتوانم نمونەی ئەوەتان بۆ بێنمەوە. ئەو کاتە فەڕەنسا گرێبەستێکی ساز کردبوو، گرێبەستەکە بەڕاستی پارەکەین بەبیر نییە، بەڵام ملیۆنان دۆلاری تێچوو بوو لەگەڵ رووسیا. گرێبەستێکی ساز کرد بوو بۆ ئەوەی دوو کەشتی شەڕی فڕۆکە هەڵگری سەربازی بۆ ساز بکەم، کە ئەوانە کەشتی نمونەیین بەڕاستی. ئەو کەشتیانە وا بزانم هەفتە فڕۆکەی شارکەر، فڕۆکەی جەنگی، و 120 هەلیکۆپتەری هەڵدەگرت لەگەڵ 200 تانک. و لە ناو ئەو کەشتیانەدا جگە لە سیستەمی بەرگری ئاسمانی شوێنی جەبلخانە و خواردن و هەموو شتێکی تیان بوو، و لە ناو کەشتەکاندا بەلەمی بچووکیی دەریایی بە چەکەوە بەسترابوونەوە. یعنی پێشکەوتوترین کەشتی جەنجی دروست دەکرد لە بۆ رووسیا. لە پڕەوە دوای ڕووداوەکەی شارلی عەبدۆ تەماشامان کرد، رووسیا پەشیمان بووە. باشە، پێشتر دەیگوت پێشتر دەیگوت ئێمە پابەندی ئابلۆ قەنابین، ئێستا کە بۆ پەشیمان بووە. و ئەو کات درەنگوەختان ئەو کاتە درەنگوەختان بوو، یعنی دوای شارلی عەبدو، دوای هەڵوەشاندنی گرێبەستی سازکردنی فڕۆکەدا، ئیتر ئەو جا ئیتر دوای هەمووان فەڕەنسا گوتی وەڵڵا رووسیا داگیرکەرە لە کرم. یعنی ئایا ئەمانە هەموان تەسادفن؟ پێم وانە تەسادف. ئیتر فەڕەنسا بە کورتی ناچار بوو ئەم کەشتیانە بدات مەسر، چونکە سازی کردبوون، پارەیەکی زۆری لێدابوون دەبێ بیفرۆشێ. و مسریش لە ڕێگای بانکی سعودیا بە پارەی سعودیا ویستی کەشتەکان بکڕێ، قبولی کرد، چونکە مسر برا گەورەی وڵاتانی عەرەبە لە بواری سەربازیەوە. ئەڵێم وڵاتانی عەرەب کاتێک کێشەیەکیان هەبێ بە خۆیان زۆر بەتایبەتی وڵاتانی کەنداو، ئەم دواییە سعودیا تۆزێک بە خۆی ناچار، و ئەویش گرنگی بە سیستەمی بەرگری ئاسمانی و فڕۆکەی جەنجی ئەدا، و گرنگی بە درۆن ئەدا، گرنگی بەوە ئەدا کە چۆن هێرش بکاتە سەر یەمن، و یانیش ڕاستەوخۆ ئەگەر ئێران هێرشی کردە سەری خۆی بپارێزێ. بەڵام پێشتر بەردەوام وڵاتانی کەنداو ویستویانە لە جێگای خۆیان سوپای فەڕەنسا، سوپای مەسر ببوورن بەهێز بکەن و پارەکە ئەوان داوێنە. ئەو دوو کەشتیش کە فەڕەنسا پێشنیاری کرد بۆ مەسر، مەسر قبولی کرد، مەسر داوای لە سعودیە کرد پارەکەی پێبدا، سعودیەکانیش پارەکەیان پێدا، بەڵام مۆسکۆ هاتە سەرخەت. ئەم کاتە ویستی سعودیا پەشیمان کات، و گوشارێکی زۆریان خستە سەر سعودیا بۆ ئەوەی سعودیا پەشیمان بکەنەوە. ئیتر لەو بەینەدا بینیمان فڕۆکەیەکی ڕووسی کە پڕ بوو لە ئەفسەری ڕووس و بۆ پشووی هاو هاوینە لە شەرمولشەیخی مسر دەگەڕانەوە بۆ پێترسبورگی ڕووسیا، لە ئاسمانەوە خستیانە خوارەوە بۆ خەڵوس. و ڕووسەکان بەخۆیان دانیان بەوەدانا کە لە ناو ئەو فڕۆکەیەدا بۆم دانرا.
بۆمبەکە لەکوێ دانراوە لە شەرم الشیخ دانراوە. ئیتر بە ئاشکرا ئەمزارە بە رووسیاشیان گوت دوای فەەنسا بە تربیە بە مداخلەی ئەو ناوچێنەکە و قاچەکانی خۆت لەو ناوچەیە بکشێنەوە. ئیتر رووسیا قاچەکانی خۆی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کشاندەوە، بەڵام لە تەرتوس مایەوە. زۆری پێنەچوو ئیتر لە فەڕەنسا ئەمجارە دوای شارلی عەبدۆ بۆمبای ئیسلامی سیاسی داعشی تەقینەوە و چالاکی خۆکوژی بە دروشمی ئەلله و ئەکبەر هەموو پارسیان هەژان. بابگەڕێنەوە سەر بابینەوە سەر تورکیا لەو بینەدا کە لە فەرەنسا و رووسیا و مستر ئەو شتانە ڕوودەدەن، تورکیا لە پڕەوە فڕۆکەیەکی سو یعنی سیخۆ 24 رووسیا لەسەر ئاسمانی سووریا خستە خوارەوە بە بیرتان دێ. ئیتر ئەو کاتە تورکەکان هاتنە سەر جادە و هەڵپەڕچیان کرد و ئیتر بە دروشمی ببینن تورک چەند گەورەیە، تورک چەند مهێرێبانە، خسمانە خوارەوە دوشت و بیر دەها دوشەژەی خسمانە خوارەوە و یەکێکی کەش دەخینە خوارەوە، ئا قسە بکەن هەموو فڕۆکانیان دەخینە خوارەوە. ئیتر ئەو کاتە پوتین بە ئاشکرا گوتی لە دواوە لە پشتەوە چەندین خەنجەریان لێدەین، يعني خنزريان لدى قناك بل عم تسني خنزر ما بستي اوي كلا فرنسا خنزريان لدى، لا مصر خنزريان لدى، لا طرطوس خنزريان لدى، لا سوريا خنزريان لدى، لكنداوي ايتر بصرة خنزريان لدى، ك نهان هيش بترول كي عراق ببات درو بيفروشي. ايتر رووسیا تەماشامان کرد تەماتەوە پەتاتەی تورکیای هەموو بۆ گەڕانەوە بە نێوچاوانی دادانەوە، گوتی فەرمون تەماتەکانتان پەتاتەکانتان بگەڕێنەوە نامان هەوێ، و بۆڕی غازی سروشتی لەسەر تورکیا بڕی، و بە ڤیدیۆ هاوکاری نێوان تورکیا و داعشی بە تەواوەتی بڵاو کردەوە. و پوتین جاری دووەم قسەیەکی کرد، گوتی لە سایەی کادیرەکانی ئێستای تورکیادا ئەتاتورک لە گۆردن هێنراو بە سەراوقونی خستیانەوە ناو گۆڕەکەی تورکیا پەشیمان دەکەینەوە، ئەوانەی وا دەزانن بە تەنیا ئابلۆقە دەخەینە سەر تورکیا هیچ لە دنیا تێنەگەیشت. ئەمە قسەی ڕاستە و خۆی ڤلادیمیر پوتین بوو دوای ئەوەی فڕۆکەی سوو 24 رووسیایان خستە خوارەوە. میت لەوە تێگەیشت، بەڵام شەقامی تورکیا و پارتە سیاسیەکان و سیاسی پۆپلیستەکان هەر دەخۆیان هەڵدەدا و لەسەر جادە هەر دەیان گوت خسمانە خوارەوە و یەکەش کەش دەخینە خوارەوە. ئیتر میت ئەو کاتە دەزانێت کە رووسیا خەریکی چییە و لە بیرمان نەچێ ئەم کاتە تورکەکان تورکیا ببوورن، ئەو فڕۆکەوانەی کە خۆی بە پەراشوت فڕێدا بۆ خوارەوە دوای خستنە خوارەوەی فڕۆکەکە، فڕۆکەوانەکە بە سەلامەتی دادەبەزێتە سەر عارز، بەڵام ئیتر گرتیان بە دەبانچە کوشتە بوویان. بەڵام میت لە ترسی رووسیا، چونکە میت لە قسەکەی ڤلادیمیر پوتین تێگەیشت، ڤلادیمیر پوتین باسی چی دەکا و ڕووسەکان چۆن تۆڵەی خۆیان دەکەنەوە، تۆڵەکردنەوە لە لای ڕووسەکان چۆنە، میت لەوە تێگا، بەڵام سیاسی ئەحمەقەکان نەمەتن نگەشت. میت هەڵسا ئیتر لە فڕۆکەخانەی ئەنقەرە مەراسیمێکی گەورەیان ساز کرد، کۆمەڵی گوڵیان خستنە سەر تەرمەکە، و کەما بوو بیکەن بە شەهید، یعنی هەر کەما بوو ئیتر سرودی ئەی شەهیدانی لەسەر بڵێنەوە. ئیتر دوایی ڤلادیمیر پوتین تەلەفۆنێک لە بۆ کۆنسۆلۆسی رووسیا دەکات، دەڵێ کاکە پێیان بڵێ نانا با ئەو خێرە نەکەن لە بۆمان، زۆر زۆر سپاسیان دەکەین، تەرمەکەمان بدێنەوە، خۆمان دەینێژین و مەراسیمی لە بۆ ساز دەکەین. ئیتر تەرمەکەیان بردەوە مۆسکۆ، و ئەو فڕۆکەخانە ئەگەر هەڵە نەبم ناوی ئەولیکی بێشکۆف بوو، ئەفسەرێکی ئاسمانی بوو و بە ئەمری پوتین مەدالیای مرۆڤە قارەمانەکانی پێبەخشێنرا، و زۆر زۆر گرینگە ڕووسەکان
ئەو مەدالیایییان کاتی خۆی بە یوری گاگاری داوە کە یەکەمین کەس بۆ چۆتە سەرمانگ ڤلادیمیر پوتین و ئەو مەدالیە خستە سەر تەرمەکەی ئینجا تەرمەکەیان ناشت و ئەمە بەس نەبوو. دوای ئەمە لە ئەنقەرە کۆنسۆلۆسی ڕووس ئاندری کارلۆف تەماشامان کرد بە دەستی پۆلیسیەکی تورکیا کوژرا. ئیتر ڕووسەکان هەروەکوتم سیاست و تەکتیکی تۆڵەکردنەوەیان زۆر زۆر سنجڕاکێش و جیاوازە. بینیمان تورکیا لە پڕەوە ئەردۆغانی ناردە بن پێی پوتین و پوتین ئەو کاتە یەکەمین تۆڵەکردنەوەی پوتین ئەوە بوو ئەردۆغانی ناچار کرد S-400 بکرێ و S-400ی کڕی ئەمریکا تورکیای لە پرۆژەی F-35 خستە دەرەوە و هەتاوەکو ئێستاش و ئیتر تەماشا دەکەین کە تورکیا کە شەریکی دروستکردنی F-35 بوو ئەمەی بە تەواوەتی لەدەستدا. جا ئەو حکایەتانە بۆ ئەوە گرنگن کە زیاتر لە 10 ساڵە لە کوردستان، لە عراق، لە سووریە، لە تورکیا، لە دەریای سپی و دەریای ڕەشدا و لە دەریای ناوەڕاستدا کۆنسپتی ئامادەکردنی جەنگێکی جیهانی و ناوچەیی لە ئارادایە. بەڵام ئێمە لێی تێناگەن چونکە ئێمە ڕووداوەکان پارچە پارچە دەکەین و دەیان کردداری جاسووسی لە ژێر سەرماندا ڕوودەدەن و مێدیای کوردی و مێدیای حیزبی نەوەک تەحلیلێکی باشی بۆ ناکات، بەڵکو تا دێت خەڵک دەگەوجێنێ بە شەڕی سەختەی نەتەوەیی و شەڕی مەزهەبی و ئیسلامی و شەڕەقۆچی حیزبی و حەماسەت و پۆپیلیزم و هەتا ئەمانە بەڕێزان. ئەمە زۆر زۆر گرنگە لەمە تێبگەین کە ئەو شەڕی ئێستاکە لە ئۆکرانیا دەکرێت بۆچی گرنگە. یانی ئێمە لە تاحیلەکانی پێشودا باسمان لەوە کردووە کە هەڕەشەی سەرەکی بۆ سەر ئەمریکا بۆ سەر سەرمایەداری چینە، نەوەکو ڕوسیایە. بەڵام بۆ ئەم شەڕە لە بەرامبەر ڕوسیادا دەکرێت ئەمە دەبێت وەڵامەکەی لێرەدا بدەینەوە. یانی بەشێکی زۆر لە چاودێرانی سیاسی ئەوانەی کاری استراتیژیک و جیۆپۆلیتیک شی دەکەنەوە پێیان وایە لە دوای ئەم شەڕەدا جاڵ ناوی لێ دەکەن شەڕی جیهانی سێیە و یانی شەڕێکی دیکە سیستەمێکی دووجەمسەری بەتەنیا لە ئارادا نابێ، واتە سیستەمی چین و سیستەمی ئەمریکا بۆ نمونە نابێ، بەڵکو ئەکرێ ببێتە سیستەمێکی فرەجەمسەری. لە سیستەمی دووجەمسەریدا یانیش یەک جەمسەریدا ڕاستە تۆ هێزێکت پێویستە کە لە بواری ئابووریدا، لە بواری ژمارەدا و ڕێڕەوە دەریاییەکان و زەریاییەکانی کۆنتترۆل کردبێ لە ڕووی تەکنۆلۆژیا. ئیتر هێزێکی پێشنگ بێ لە جیهاندا ئابوووریەکی زۆر زۆر بەهێزی هەبێ، ئەمانە هەموان ڕاستن. بەڵام لە بۆ سیستەمێکی فرەجەمسەریدا سەدی سەد مەرج نییە. بەڵام هەندێک مەرجی تێدا هەنە، یعنی مەرج نییە. بۆ نمونە لە سیستەمێکی فرەجەمسەریدا رووسیا ئابوووریەکەی بەقەت ئابووری چین بێ، وانش بەقەت ئابووری ئەمریکا بێ، مەرج نییە. و مەرج نییە ژمارەی دانیشتوانەکەی ئیلا بەقەت ئەمریکا یان بەقەت چین و بەقەت هیندستان بێ. بەڵام مەرجە کۆمەڵێک شتی لەدەست دابن، ئەویش یەک هێزی سەربازیە وا دیارە هەیەتی رووسیا. بەڵام لە مەز زیاتر مەمەڕە ئاویەکانە، مەمەڕە ئاویەکان زۆر زۆر گرنگن، یعنی مەمەڕە ئاویەکان نی کە رووسیا بە جیهان دەبەستێتەوە. ئێمە باڵتی دەزانین و ئێمە جوگرافیای رووسیا دەبینین کە جوگرافیایەکی چۆن زۆر گەورەی، واتە رووسیا پێویستی بە خاک نییە، بەڵام پێویستی بە مەمەڕە ئاویەکانە. بۆ ئەوەی ئەو مەمەڕە ئاویانە ببەستێتەوە یەک لە مەمەڕە ئاویە گرنگەکان دەریای ڕەشە. و بۆ دەریای ڕەش بۆ ئەوەی دەریای ڕەش شت لەدەستدا بێ دەبێ ئەو هێزانە کۆنتترۆل بکەی کە لە ئایندەدا ئەکرێ ببنە ئەندامیە ناتۆ یان دۆستی ناتۆ یان وانج ئەندامی بازاری یەکێتی ئەوروپا، ئەویش ئۆکرانیایە. و ئەمانە هەموویان لە ژێر سەری کەسێکدان، یەک کەس لەناو رووسیادا
اویش الکساندر دوگینگه که فیلسوفی 62 سالی روسیه، کسی چی ارتادوکسا، کسی چی تندروا و کسی که باوری بوه هیا که روسیه دبی جاری کتر بگریت و سر ببیت پیشنگی یکیک لزمسر جهانی که نابی میدان بو امریکا چول بکا و امش لکاتک دا دکری بیگومان که اتو بازرگانیت هبه ها تو چوت هبه کنترول تسر ممرا او یکان هبه زور زور احسان تره و وکووتم مسئله کشتنی ایوانوویج لطارتوس و دوایی دست به کات هینانی داعش هموی پیوندی باوه و استاکش که تماشا ما کرد دوای او که کرمی داجی کردو ایستا که شرکه لسه دریای رش وات دریای رش راست دریای روسیا اگر اوکراینیش داجی نکه اگر کرمیش داجی نکه سنوریشی هی لسه دریای رش بلام اگر اوکراینیای چی بهیزو اندامی ناتو اندامی بازاری یه چیتی اوروپا تنان دوستی بریتانیای اگر اندام یک اکلمانه بطنان دوستی بریتانیا بی لوی بی اما لبو روسیا محالو کشکی پوچال دکاتو بو اوا شری روسیا لأوکرانیا شری مانو نمانا لبو کسی چی استراتیجیکی وکو دوگینگ هر بو اوا ایتر چان حوتو یک بر لئیستا تماشا ما کرد لموسکو ویستیان دوگینگ بکوشن بلام کچکی کوتبر بخوی نکوتبر حتا برنامه اینده کاتی چخوش ریزو سلاحی و خوشنام